وشەی پرسی کەمان هەیە why. Why واتە بۆچی. هەر کاتێکی بە why پرسیار کراوە، پرسیار لە هۆکار دەکا. بە پێی یاسا گشتیەکە وەڵامەکە ڕێک دەخینەوە و تەواوکەرەکەش کە پرسیاری لێکراوە هۆکار لە کۆتایی زیاد دەکەین. هۆکارەکە بە دوو شێوە دەردەکەوێت لە passage ەکەیدا. ئەگەر هۆکارەکە بە دوای وشانەدا هاتبێ، since، as، because، هەرسێکیان بەمانای چونکە بەکاردێن، to، for بەمانای بۆ ئەوەی بەکاردێن، so بۆیە، so that، in order that بۆ ئەوەی، so as to بۆ ئەوەی، in order to بۆ ئەوەی، lest نەوەکو. ئەگەر هۆکارەکە بە دوای هەرکێک لە وشانەدا هاتبێت، ئەوە ئەو وشانە دەنووسینەوە و هۆکارەکەش ببێ دەستکاری دەنووسینەوە، کە دەکرێت ڕستێکی تەواو بێ یان لە کردارەوە و تەواوکەریشی لەگەڵ بێ. ئەو شێوازیان ئاسانە، بەڵام هەندێک جار هۆکارەکە بە دوای یەکێک لە وشانەدا دێ، بە دوای but، بەڵام، and و however، هەر چۆنێک بێت، یان هۆکارەکەمان هەیە و ڕستێکی سەربەخۆیە، واتە بە دوای هیچ ئامرازێکی لێکدەردا نەهاتووە. ئەگەر بەو جۆرەی بێ، تەماشا هۆکارەکەی دەکەین. ئەگەر هۆکارەکە ڕستێکی تەواو بێ، sentence بێ، واتە لە subject و verb و complement پێکات بێ، ئەوە وشانە نانووسینەوە، لە شوێنی ئەوانە because دەنووسین. ئەگەر هۆکارەکە verb بێت، بە هەمان شێوە ئەو وشانە but، and، however نانووسینەوە، لە شوێنی ئەوانە to دەنووسین و verb ەکەی تا کۆتایی دەنووسینەوە. بەڵام دەزانین کە بە دوای to یدا پێویستە هەموو کاتێکی ئەو verb ەی هەمانە infinitive بێ، واتە کردای ڕانەبردووی بێ s و بێ ing لەگەڵ تەواوکەرەکەی دەینووسینەوە. ئەگەر هۆکارەکە کە بە دوای but، and، however دا هاتووە ناو بوو یان وەرگرەیەکی ناوی بووەتە یان verb ing بوو لەگەڵ تەواوکەری، ئەو لە شوێنی ئەو وشانە هەرێکێکیان هەبێ، وشەکان بۆ خۆیان نانووسێنەوە، لە شوێنی ئەوانە because of دەنووسرێ و بە دوای because of دا ناوەکە یان گرێ ناوێک یان verb ing ەکە تاوەکو کۆتایی دەنووسرێتەوە. ئەگەر سەیری ئەو نمونەی بکەین، Why was the small boy running after the rabbit؟ بۆچی منداڵە گچکەکە ڕای دەکرد بە دوای کەروێشکەکەدا؟ یەکەم جار subject ەکە دەنووسینەوە، the small boy، auxiliary verb ەکە دەنووسینەوە، was، کرداری سەرەکی running، after the rabbit. پێویستە لەناو passage ەکەیدا بەدوای هۆکارەکەیدا بگەڕێین. بۆ من دەکرێت نووسرابێ because he wanted to catch it، چونکە دەیهەویست بیگرێت، for catching it، بۆ ئەوەی بیگرێت، in order to catch it، هەمان مانای هەیە، واتە بۆ ئەوەی بیگرێت. ئەگەر هۆکارەکە لە passage ەکەیدا لە کۆتایی نەدرابوو، واتە بە دوای ئەو ڕستەیدا نەهاتبووە، تەماشا ڕستێکی پێشتر دەکەین، لەوێ دەتوانین هۆکارەکەی ببینینەوە. وتمان هۆکاری ناسینەوەی ئەوەی کە بزانین لە کام بەشەی passage ی پرسیارەکە کراوە، کردارە سەرەکیەکەی، واتە ئەوەی کرداری ڕۆنینەوە. ئەگەر passage ێکمانە بێ، زانین کە لەو بەشەی پرسیار کراوە. دەکرێت لە passage ەکەدا لە شوێنی the boy کە subject ە جێناوێکی بەکارهێناوێ، he. دەکرێت لە شوێنی the rabbit، کەروێشکەکە، it ی بەکارهێنابێ، واتە جێناوی بەکارهێنابێ.